سەرەتا بە خێراتنی کەناڵەکەتان دەکەین. دیارم فیستیڤالە یەکەم فیستیڤالە لە بناری قەندیل دەکرێتەوە و هەموو ساڵانە ئینشاڵڵا دووبارەی دەکەینەوە. فیستیڤالەکە ئەو شتانە لە خۆ دەگرێت کە سروشتیان لێرە ینی بەرهەم دێن وەکو ئەو گیابەهاریانێک کە لە سروشتی چیاکانی کوردستانە بە تایبەتی بناری قەندیل دەوڵەمەندە بەو گیابەهاریانەی کە خواستێکی زۆریان لەسەرە. بۆ خۆم بە ڕێواس و هەندرێشە و هەر ئەو گیابەهاریانێک کە لێرە بۆ خۆمان هێناومانە پێشکەشی بە میانە بە ڕێزەکانیان دەکەین. ئەگە بەتەمایش بەخێر بێن. پێشەکی دیارە ئەوە یەکەم ساڵە ئەو ساڵ ئەو فیستیڤالە بکرێت و گیابەهارەکان زەرورە ئەو سنوورە بەڕاستی منتخەکی پڕ پیت و بەرەکەتە و ئەنواع گیابەهاری لێیە وەکو ڕێواز، کارک، کاردوو، کەنگێر. دیارە شتەکان لەژەوە هەموو دیارن، شتێکەشی لێیە، خەڵکێکیش زۆریشی لێ وردە وردە خەڵک دێت. زەرورە بەڕاستی ساڵانە لە زۆربەی ئەو سنوورانە ئەو فیستیڤالە بکرێت و گیابەهارەکان بناسرن. پڵاو مەحازر کردووە، پڵاوەکە بە گۆشتی عەیوانی و ماستی بزن و زعتری قەندیلی واسی قەندیلی بە ئاگری دارە. السلام عليكم زۆر بەخێر من سەرەتا بە خێراتنێک گەرمی کەناڵی پێیان دەکەین بۆ بناری قەندیل بۆ یەکەمین جار لە بناری قەندیل و بە دیاریکراوی لە گوندی ئێنزا یەکەمین جارە فیستیڤالێکی لەو شێوەیە بەڕێوە دەچێت لە بناری قەندیل بە ناوی فیستیڤاڵی گیابەهاریەکان و خواردنە کوردەواریەکان. ئێمەش وەکو هەنجوینی کوێستانەکانی کوردستان و هەنجوینی گوندی ئێنزا بەشداری لەو فێستیڤالەدا بە چەندین بەرهەم بەشداریمان کردووە. لەوانە هەنجوینی خەڵێف، هەنجوینی هەنگەبزە، چەندین بەرهەمی تر. ئەلحەمدوللا ئەم ساڵ بارانێکی زۆر باری لە کەشەوایەکی خۆشدا ئەم فێستیڤالە بەڕێوە دەچێت. هیوادارین ساڵانی داهاتوش بە گەرمەگوڕی و بە بەشداریەکی زۆری هاوڵاتیانەوە بەڕێوە بچێت. بە ناوی خۆی گەورە و میهرەبان بە خێراتنی کەناڵە جوانەکەتان دەکەم. ئەوڕۆ بەشداریمان کردو بە جلی کوردی و ئێلەگ و شتە چندراوەکانی دەست. بەخۆی ئەساس ئەوە بوو بە خواردنی کوردەواری بێ، بەڵام ئێمە بە جلی کوردی بەشداریمان کرد، ئەی شەر بەشێکەلەوە. ڕاستی ڕۆڵە گەورەکە لێرەکانە ئافرەتە. ئافرەتیش بە خۆتان دەزانن دەستی زۆر ڕەنگینە و کارە هونەریەکان جلە کوردی چندراو جاجانتا بێ یان ملوانکە بێت یان هەر شتێکی تری ڕازاندنەوەی بۆ سەر جلی کوردی و جلەکانی دەرەوەش بە هەمان شێوە ڕۆڵیان تێیدا بینیوە و زۆر گرینگە. یعنی ئەو مهنەی بخۆتەتە، ئەو بەهرەی بخۆتەتە پێشانی بینەری دەدەی. بینەر یعنی ڕۆشن بین دەبێ بە دیتنی ئەو شتانە.
باشە